چۆن شووتی سوور و شیرین دەناسیتەوە. شووتی میوەیەکی بەتامە و خواستێکی زۆری لەسەر لەلایەن هاوڵاتیانەوە، بەڵام هەڵبژاردنی شووتیەکی باش و شیرین و تەندروست کارێکی قورسە و پێویستی بە شارەزاییەکی باش هەیە. سڵاوتان لێبێت هاوڕێیان، ئێمە ئەمڕۆ هەموو ئەو خاڵە گرنگانی لە کڕینی شووتێکی باشدا هەیە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویستی دەخێنە ڕوو. بینەرمان بن. چەند خاڵێکێ لە کاتی شووتی کڕیندا پێویستە ڕەچاویان بکەین و گرنگیان پێ بدەین. لە کاتی شووتی کڕیندا خاڵی یەکەم، هەرگیز لە شوێنێک شووتی مەکرە کە شووتکەکانی لەبەر خۆردا نابێت، بەڵکو لە شوێنێک شووتی بکڕە کە شووتیەکانی لەبەر سێبەر دانرابن و شوێنێکی فێنکیان هەبێت. ئەمە چانسی کڕینی شووتیەکی باش بۆ تۆ زیاد ئەکات. خاڵی دووهەم، شووتیە خڕەکان شیرینترن لە شووتیە هێلکەییەکان. هەمیشە هەوڵ بدەن شووتیە خڕەکان هەڵبژێرن. لە هەندێک شوێن شووتی خڕ بە کچوو شووتی هێلکەیی بە کوڕ ناو دەبرێت و زۆر کەس گرنگیەکی زۆر بەم خاڵە ئەدەن لە کاتی شووتی کڕیندا. لەگەڵ ئەوەشدا پێویستە شووتیەکی ڕەنگ تێری جوان هەڵبژێریت، نەک شووتیەکی کاڵ و ڕەنگ شێواو. خاڵی سێهەم، ئەو پەڵەیە کە شووتیەکەی لەسەر کەوتووە لەناو بێزداندا گرنگێکی زۆری هەیە لە کاتی هەڵبژاردنی شووتیدا. باشترین شووتی ئەو شووتیە کە ئەو پەڵەی لەسەرەتی ڕەنگێکی ئاڵتوونی زەرباوی هەیە، ئاڵتوونی زەرباو. ئەوەش بزانە تاوەکو پەڵەکەی سپیتر بێت شانسی شووتیەکی باش بۆ تۆ زۆر کەم ئەبێتەوە. بۆیە پێویستە ئەو شووتیانە ئەیکڕین کە پەڵەیەکی پێوەیە ڕەنگێکی زەردی هەبێت، نەوەک ڕەنگێکی سپی. خاڵی چوارم، هەرگیز ئەو شووتیانە مەکڕن کە شیلەیان لێ هاتۆتە دەر، چونکە زۆر گەیون و بەکەڵکی خواردن نەماون. خاڵی پێنجەم، شووتیەک توێکڵەکەی زۆر نەرم بوو یان زۆر ڕەق بوو مەیکڕن. پێویستە کاتێک پەنجە بە توێکڵی شووتیەکەدا ئەنەی زۆر کەم هەست بە جوڵەیەک بکەی لە توێکڵی شووتیەکەدا. خاڵی شەشەم، ئەو شووتیەی دەیکڕین 2-3 جار بە کەشک لێدان یان سەری پەنجە پیای ئەکێشین. ئەگەر دەنگی شووتیەکە وەک لە دەرگادان بوو شووتیەکە باشە. ئەگەر هەر تەپەیەکی سادە بوو چانسی هەڵبژاردنی شووتیەکی باشت زۆر کەم دەبێتەوە. خاڵی حەوتەم، هەرگیز شووتی شەرت مەکەن، هەرگیز شووتی شەرت مەکەن، چونکە ئەو چەقۆی دوکاندارەکان بەکاری دەهێنن 100% پاک نین و نەخۆشی و پیسیان پێوەیە. ئەگەر هەر نیگەران بووی و ترسی میوان و دەمەقاڵەی ماڵەوەتان هەبوو، ئەتوانن لە کاتی شووتی کڕینا چەقۆی خۆتان بەرن بۆ شەرکردن لە کاتی شووتی کڕیندا. ئەم خاڵانە بۆ هەمووان گرنگن، هەر لەو کەسەی شووتی لە فەلاحەکە دەکرێت تاکو دەکاتە بازاڕ و نەفەرێکی شووتی خۆر. بە هیوای شانسێکی سوور و شیرین لە شووتی کڕینە. خواتان لەگەڵ، بە هیوای سوود بۆ ئێوەی خۆشەویست.